سلاو برزان خوشویستان لبرگی ولامدانوی پرسیارکان لخزمت تانم. برز ایک پرسیاری کردوه که علیه زور حولم دالگل انگلیزی هر فیر نبوم آسانترین و خوشترین رگه چیه؟ برزان با سرطه باز لوب که این زور چنه که؟ زور اگل خزانکان که اچنا ولاتی که بیانی با نمونه کسانک چونت امریکا یا بریتانیا منالکانیان لماوی سالکا اینیزی کن زور زور باش با ولم دای کباو که هشتا نزان هیچ قصه ایخی بیب کن و اگر لیان بپرسی علی اخو ایما حتوین بشداری دوره من کردوا با نمونه دو ست کاجمیر دوره من خویندوا روشانا سعی من تیا کردوا بابلین دو ست کاجمیریش روشانا سعیان کرده بی و تا چوار ست کاجمیر ام دای کباو که دوره من خویندو سعیان کردو فیر نبون بلن منالکانیان لماوی او ساله اینیزی که زور زور باش فیر بون اگر اواهی لاروی رخصاری بابتکو تماشا بکین سیرکین دای کباو که کم بویستویان فیر بن فیر نبون منالکان نیان میستو که چی فیر بون راست یکی کاتی گلین من خریکی او زمانه ابم ابي بزاني ماوا گرنگا ماوا زور زور گرنگا لماوي لا فيربوني زمانكا اگر تو روزانا حو 8 ساعت تماشا بكي و جوه بگري درس بخويني بردوام بي بدل نيايش دي لاستي كي زور برزا فيربي منالكان روزانا بيچه دكاج مير بس تماشاي يوتيوب و تلفزيون و امانيان كردبه واتا هر 40 روزي او منالانا بقت هر مصالکی دای کباو ککا اوان اینیزی چو با جویانا بویا ابینی او هیچ رازنیا که الان منال زور زور باش فیره بیو گوروانیا خوکارک اویا که منالکا کاتیکی زور ترخانکا جاری وای کارتونک پین جاربینی ویتی بیزار نبیس ششمین جاریش تماشا اکاتا و لکاتا که دای کباو ککا یک جاریش تحملی او ناکا سیدی که واتا ایما که تمن من بوشی وازه گوره بین بیزاره بین لدوباره کردنه و زور جار اگر لو لحظه هزنه که مشتیک فیره بین ایتر و از این فیر نبین و ایتر طاقت من نمینی جویلو بگرین بویم بو برزه آلم زور زور گرینگه که تو ماوی که زور خریک بی واتا روشان حو هشت کاجمیر نک تنها او ماوانه حسیب که که تو لدوره که یعن لی ماوسایی که تایبت در سخوینی وکو ستیف کوفمان علی کسی که لدوی 85 سالی کومل ایک زمانی باش فیر بو استاکن زیگی 314 زمان زانه ستیف کوفمان علی کات اکتو علی من سعیه که محولیم کات اب مثل لگل زمانه که وات او کاتانه نکتو لبولا دانشتو یعنی اگر تو دو ست کاج مرچوی دورت خوندو او حسیب مکه آیا بدر لدوره که روشی چند کاتشمیر تو متابعه که تو اخوینی تو تو جوه اگری تو تعامله که اگر وانه که بدل نیایی فیر بونه کت قطی ثبت و لوی که تو بنیازی بزور فیر ببی و امش بیوندی به شعوری انسان و هی و توانای شعوری انسانیش زور دیاری کرو بلام اگر تو به هیوایت خریکی فیر بونی زمان بی اوکاتا نا آگای تو اکویتا کار و تو لماویی که کما زورتر فیر بی جم بو برزه علم تکایا هیوایتی خود بدو زروا به هیوایتی خود خریکی فیربون این نیزی با بو نمونه تو حزی لبواره که بزمان این نیزی لبواره بخوینه روا و هر ویدیو که بینی لبواره گیو بگره تیج نگشتی دوباری بکره و خوی بکره و سجر نوسقی تماشاکه بزواز مهینه به دلنیایی بو شوازه تو اگیت انجام برزن من بو چهر سری زور اگلم کشانه یک کورسم و تو تاو بناوی استراتیجی فیربونی زمانی انگلیزی که تیایا ازمونی دیان کسی لیهاتو که چندین زمان ازانن هنو ما کردوما به بابتی کورسکا و تو چون فیری زمانی انگلیزی یعن هر زمانی کی تر ابی وانکان همو بابتی زور زور گرنگن باسم لا استراتیجی کانی فیربونی زمانی نیزی کردو باسم لهنگا وکان کردو باسم لو کردو رگا کان چیا و کومل بابتو وانی زور گرینگم تیا دانا هاوکات کورسکا بنرخی کی زور زور هرزندم سرتای و ایخین بردس بجدار بون و تاتوان تنها بنرخی کی 20000 تیا بجدار بن چونکه لسرتا و بداشکانی کی زور و ام ایخین بردستان و ام کورساتو توین لماوی کی کما بس روشانه کاتی که باشی بیبا اتوانی کورسه که تواب که و وانکان زور باش سودیان دور گری پاشان تو آماده ابی و ایتر لهر شوی نوی ازانی چی بکی تفیری زمان ببی پاشان
من بیرۆکەیەکم هەیە بۆ ئەوەی هاوکاری هەموو ئازیزە بکەم کە ئەیانە فێری زمانی ئینگلیزی بن لە هیچ شوێنە نەمبیست و نەمبینیەوە بەم شێوازە بێ. ئەویش ئەمەیە کە بۆتان ڕوونەکەمەوە. من کۆمەڵێ کۆرس و بابەت و وانەی زۆر زۆر گرنگ دائێ هەر کەس کە بەشدارە بێ لە کۆرسەکانی منە ئێمە بڕەپارەیەکی لێ وەرەگرین بۆ ماوەی بۆ نمونە دوو مانگ، بەڵام ئێمە دیاری ناکەین بڵێن ئەم دوو مانگەت هەر بێ ئەمە بخوێنی. ئەگەر زیرەکی، ئەگەر بەتوانای، ئەگەر زۆرتر هەوڵەیەی، ئەگەر زیاتر سەعیەکەی، ئەگەر کاتی زیاتری بۆ تەرخانەکەی، ئەگەر زیاتر حەزیلەتی، ئەوە زۆرتر پرۆگرام ئەتوانی تەواوکی لە ماوەیەکی دیاری کراوە. لە جیاتی ئەوەی دوو مانگەکە پرۆگرامێکی دیاری کراوە بینێ و پارەیەکی دیاری کرا و ئێمە وامان نەکردووە. دوو مانگەکە تۆ دنیای پرۆگرامە لەبەر دەسایە. ئەم تەواوەکەی لە جیاتیەوەی خەڵک سەری مانگ امتحانەکە تۆ وەرە هەفتەیە تاقیکردنەوەی تیا بکە، ئەگەر زانیت یەکسەر پرۆگرامێکی کەت بۆ ئەکەینەوە. بەو شێوازە قازانجی ئەمە لەوایە تۆ فێری ئینگلیزیەری، قازانجی تۆ لەوایە بە پارەیەکی کەم شتێکی زیاتر ئەخوێنی و کاتێکی زۆرت بۆ ئەگەڕێتەوە. پێم وایە ئەمە یەکەمین جارە ڕێگایەکی وا هەبێت، چونکە زۆربەی دەستگاکان پێیان خۆشە پرۆگرامێکت بنێ، پارەیەکت لێ بسەنن، پرۆگرامەکە تەواو کرد، پرۆگرامی دووەمت بۆ بێن. وەکو بۆ نمونە ئەگەر من پرۆگرامێکی وەکو هێدوی یان پرۆگرامێکی وەکو ئینتەرچێنجتان بیر بخەمەوە، بۆ نمونە ئینتەرچێنج کتێبێکە سیدی لەگەڵایە، وەکبووکی لەگەڵایە، چالاکی و بابەتی تری لەگەڵایە، ئەمە ئینترۆیە. وە تۆ جاران ئەگەر بچیتە بۆ سەنتەرێک دو سێ مانگ بەس ئەمە تەخوێنیت، بەلایەنی کەم ئەگەر زۆر بە مەزبووتی خوێندبێتە بە 45 ڕۆژ خوێندوتە. پارەی هەندێ سەندی بۆ و تۆ ئیتر ئایا زیرەک بیبی زانی نەیزانی، ئاسان بێ، ناڕەحەت بێ، هەر چۆنێ بێ کاتەکەت بۆ دیاری کراوە، پرۆگرامەکەش بۆ دیاری کراوە. پاشان تۆ پێویستە پارەیەکی تر بی یان هاوینێکی تر جارێکی کە بڕۆی ئەم جارە یەکەکەی بخوێنی، ساڵێکی تر یان وەرزێکی تر بڕۆی دووەکەی بخوێنی. اینجا دوای ئەوە ئاخیر وەرزی هەر نییە و زۆربەی کات لە هیچ شوێنە نییە تۆ بڕۆی تەواوێکی. بەس من چارەسەری ئەمانەم بەم شێوازە کردووە. تۆ بەشدارە بی، ئێمە پرۆگرامی ئەم دوو مانگەت ئەینێ. ئەگەر تۆ بە هەفتەیە تەواوت کرد، پرۆگرامی دوو مانگەکەی تریش لە هەفتەی دووەمە ئەدەینێ. بەس بەو مەرجەی تۆ سەعیتی هاتکەی گوێ بگری، وانەکان تەواو کەی، ئامادە بی کە تاقیکردن. تاقیکردنەوەکانیش ئاسانە ئەگەر تۆ شتەکە بزانی، پەیوەندیەکی پێوەکەین، کۆمەڵە پرسیاری لێکین، زانیمان ئەیزانیت یەکسەر کۆت دەینێ، کۆرسی تر وەرەگری. و بەڕاستی ئێمە ئەمەمان پێ باشە، چونکە ئێمە وامان پێ باشە تۆ لە ماوەیەکی کەماشتێکی زۆر فێر ببی و گرنگ نییە ئەو بڕەپاری تۆ ئەیی ئەمە ئەوڵ و ئاخر جارتە. گرنگ ئەوەیە تۆ فێر ببی و بۆ تۆش گرنگ نییە لەکوێ دەرسە خوێنی بۆ کوێ ڕێ. گرنگ ئەوەیە کە تۆ وانەکان یەتە مۆبایلەکەت، یەتە ناو کۆمپیوتەرەکەت بە ئاسانی ئەتوانی تەواوی بکەین، بە ئاسانی هەر کاتێک خۆت مەجالە هەبوو ئەتوانی سەعیتیا بکەین، هەر کاتێک خۆت ویستت ئەتوانین ڕێککەوی لەگەڵ کارمەندێکمان پەیوەندێکە ڕێگەخە بۆ کاتی تاقیکردنەوەکە و هەموو شتەکان ئاسانکاری تیاکراوە، تۆ ئارزوی خۆتەکەی گوێئەگری. بۆیە ئومێدەوارم ئەوانی کە تا ئێستا گرفتی فێربوونی ئینگلیزیان هەیە، ئێمە ئەو ئومێدیان بۆ بگەڕێنینەوە و ڕێگەکەیان بۆ ئاسان بکەین. هیوادارم بەڕێزان وەڵامدانەوەی پرسیارەکانم جێگەی سوود و ڕەزامەندی ئەوە بێت. تکایە بە بانگهێشتکردنی دۆستانتان، خۆشەویستانتان بۆ پیجی ئاوات ئەکادیمی لە فەیسبوک، لە ئینستاگرام و هەروەها چەنەڵەکەمان لە یوتیوب خەڵکی ئاگادارکەن، هەتا وەکو کەسانێکی زۆرتر سەبسکرایبی بکەن، کەسانێکی زۆرتر لایکی پێیجەکەمان بکەن. ئێمە بە دڵنیایی بابەتی زۆر گرنگی زانستی، پەروەردەیی، فێرکاریمان هەیە کە هەمووی بەبێ بەرامبەر لەو ڕێگەیانەوە بڵاوەکەینەوە و چەندین کۆرسی باشمانە بێت کە لە وێبسایتی تایبەت بە ئاوات ئەکادیمی .com ئەوانە دابەزین وێ ئەتوانتیا بەشداری کەن بە هیوای ئەوەی کە ئێوە بتوانن سوودی لێ وەرگرن.